ڕەنگە من و پیاوەکەشم نازگەیش لە لای یەکتر بکەین بەس سوێند بە رب العالمین هەتا ئێستا گلەیی پیاوەکەم لە لای هیچ کەسێک نەکردوە پیاوەکەشم گلەیمی لە لای هیچ کەسێک نەکردوە لە لای خۆم زیاتر نەبێ. الحمدللە. تێدەگەی مامۆستا گیان؟ خوا مۆفەقتان داوا کات. داوا دەکەم لە خوشکان لە هەموو ئەو کەسانەی کە ئێستا گوێیان لە دەنگی منە پیاوەکانیان کە هەڵەیەکی گچکەیان بەرامبەریان کرد نەچن لە هەموو دنیا بیتەقێننەوە حای پیاوەکانیان بەرن. بۆ خۆم ئافرەتم بەڵام خوشکان کە تاوان نەکەن بەڕاستی پیاوەکانیشیان ڕەنگە باشتر بن بەڵام ڕەنگە ئافرەت لە زروفی ئێستادا مامۆستا گیان زۆر غەڵەتی بکا بۆ خۆی بەڵام یەک غەڵەتی لە پیاوەکە جا داوا لە خوشکی بەڕێز دەکەم لە هەموو ئەو خوشکانەی کە ئێستا گوێیان لێمە جا چ لێرە بێت چ لە دەرەوەی کوردستان بێت داوا دەکەم خوای گەورە هەر هەموویان ڕێگا ڕاستیان پێشان دا تۆزێک بە سەبر و بە تەحەمول بن بەرامبەر هەموو کێشەیەکی دنیا چونکە کێشە نیە چارەسەر نەکرێت سوێند بەخوای کێشە نیە چارەسەر نەکرێت لە دنیادا شت لە الحمدللە. پیاوەکانیان گەورە نەکەن تۆزێ بە سەبر و تەحەمول بن.